بسم الله الرحمن الرحیم الحمد لله والصلاة والسلام علی رسول الله. لە ئاخۆ نایبینن؟ لەوانەی ئەمڕۆیە دێینە سەر بابەتێکی تۆزێک خراپ. لەوانەیە ئەگەر بە هەر کەسێکتان بڵێم ببورن، لەوانەیە هەندێک شتان ئێستا نان بخۆن، یەخوا عافیەتتان بێ و بە نۆشی گیانتان بێ. ئەگەر پرسیارتان لێ بکەم قێزەونترین ڕژێن لە لاشەیا چییە؟ تۆزێکە وەستن و مناڵێک ئێستا کەنە لەوانەیە لە مەیسەکە جوابیاتەوە ئەڵێ ئا میز. ئەگەر هەر یەکەمان بیر لەوە بکەینەوە بڵێین خراپترین دەردراو لە ئینسانا بریتییە لە میز. ڕاستە. ئێمەش کاتی خۆی کە مناڵ بووین هەروا بیرمانە کردەوە وامانەزانی ئەم سکەمان پڕە لە خواردن و لەو ئاوەی کە تێکەڵ بووە و ترشاوە بەسەر یەکا، دواتر فلتەرێک دانرا و ئا لەویانەوە میزەکە یەتە خوارەوە و خواردنەکەش بەڕێ خۆیا ئەچێتە دەرەوە. دواتر کە گەورە بووین هەستمان کرد نا وا نییە، هەستمان کرد لە پشت ئەمەوە شتێکی تر هەیە پێی ئەوترێ گورچیلەکان. کە دەرمانە هێنا وەمان نەزانی ئەمە بەس بۆ خواردن دروست کراوە. نەخێر کە گەورەتر بووین هەستمان کرد ئەمە ئیشێکی هەیە. ئەمەیە کە لاشە پاڵفتە ئەکا و بۆ بە مەسفای هەموو لەش هەرچی پیسی و خڵتەی لاشەیە ئەیکاتە دەرەوە. دواتر کە بووین بە دکتۆر نا شتێکی ترمان زانی. زانیمان ئەمانە هەر یەکەو لە پێکهاتەی خۆیا بریتییە لە کۆمەڵێ مەسفای زۆر ورد، زۆر لەوە وردتر ئیشەکەن کە ئێمە ئەمانزانی کە بووین بە ئەخسائی، دواتریش ئێسە کە بەرەو مردن و کۆتایی ئەڕۆین هێشتا هەر حاڵی نەبووین ئەم ئەندامە چۆن ئیشەکا. بەس حەزەکەم بە شێوەیەکی سادە و ساکار سەدانێکی ئەم لاشەیە بکەین کە تا ئیستاکێنا وەکو پێویست قەدریمان نەزانیوە. کەی ئەیزانین؟ کە ئەڵێن کابرا گورچیلەی وەستاوە. خوای گەورە پەنامان با. هاتووین بزانین ئەم دەردراوە چۆن دروست دەبێت لە ناو لاشەی ئێمەدا. لە کاتێکا دڵ خوێن دەنێرێ بۆ ناو هەموو لاشە، یەک لەسەر چواری ئەم خوێنە ئەچێ بۆ هەردوو گورچیلەکان، سێ لەسەر چواری ئەچێ پەخشەبێتەوە، یەک لەسەر چواری ئەچێ بۆ مەسفاکان و بۆ پاڵفتەکان. ئا لێرانەیا دوو فەرعی ڕەئیسی خوێن ئەدرێ بە هەردوو گورچیلەکان. تەسەورەکەن ئەم بۆری خوێنانە لە هەر گورچیلەیەکا دابەشەبێ بە چەند فەرع و بە چەند branch ی ترەوە، ئەگەر پێتان بڵێم لەوانەیە تەسەوری نەکەن. سەد هین هەزار نا 10,000، یەعنی لە ناو گورچیلەیا مەجالی هەیە ئەم بۆری خوێنە 10,000 جار جارێکی تر دابەش بێ؟ بەڵێ 1 ملیۆن جار دابەشە بێ. هەر بۆرییەکی خوێن ئەچێ بۆ مەسفایەکی میز کە خوای گەورە دروستی کردووە، واتە لە هەر گورچیلەیەکا یەک دانە ملیۆن نیفرۆن هەیە. لا الە الا اللە. هەر بۆرییەکیش کە ئەچێ بۆ ئەو شوێنە لەو ملیۆنە هەمووی ئەبێ بە شەبەکەیەکی ئەختەبوتی لە دەوری بۆرییەک کە میز پیا تێپەڕەبێ بە شێوەیەکی زۆر ورد و دەقیق. یەک پەردەی تەنک هەیە لە بەینی خوێن و میزا، بەڵام لە ڕۆژەکەیا سبحان اللە 180 دانە لیتر ئا لێرەوە لە خوێنەوە میز ئەچێتە ناو گورچیلەکان و ئەچێتە ناو بۆری میزەوە. بێنە بەر چاوی خۆت تۆ ئەگەر لە ڕۆژەکا یەک دانە بەرمیل میز بکەیت چیمان لێ بەسەر دێ؟ خۆ بێ هەر بەڕی سەر ئاوەوە بین. بەڵام مێشک هۆرمۆنێ دەرەکا کە پێی ئەوترێ antidiuretic hormone، هۆرمۆنی دژی میزکردن. هەموو ئەو ئاوەی کە چۆتە ناو گورچیلەکانەوە جارێکی تر ئەیمژێتەوە، لەو 180 لیترە تەنها لیتر و نیوێک میز ئەهێڵێتەوە کە تۆ لە ڕۆژێکا میزکەیت و پاشماوەی لاشەتی پێ دەرکەیت و تەسفیە و بەڵانسی خوێ و ئاو و شتەکانی تر لە ناو لاشەتا بکەیت بە شێوەیەکی ئەونە ورد. هەر مەسفایەک دابەشە بێ هیچ مەسفایە لە مەسفاکەی تر ناکەوێ. درێژەکەی تەنها سێ سانتیمە لە ناو لاشەیا یەت و ئەڕوا، خوێن ئەهێنێ، میز ئەهێنێ، ئا لێرانەیا سۆدیۆم دەرەکا، لێرە پۆتاسیۆم ئەلبژێ، لێرە کالیسیۆم، نا سۆدیۆم، ئا لێرانەیا فۆسفەیت، ئا لە. لا الە الا اللە وەڵاهی کارێکی هەیە عەجایبێکی هەیە مەگەر بەس خوا بۆ خۆی بزانێ ئێمە تەنها توانیومانە ناو لەم شتانە بنین ئەوەی کە دۆزیوێتی و ناوی ناوە بۆمان کەپسول ئەوی تر ناوی ناوە نیفرۆن ئەوی تری ناوە Henle's loop ئەوی تریش ناوە distal convoluted tubule proximal هەمووی collecting tubule ئێمە تا ئیستاکێنە وەکو طبیش توانیومانە ناو لەم ئەندامانە بنین. وەڵڵاهی یەک دانە لەم ئەندامانە، یەک خانە لەم خانانە، یەک بۆری لەم بۆریانە کە تێکەچێ، وەڵڵاهی هیچمان پێ ناکرێ بەرامبەری. هیچ شتێک. پرۆتین دەرەکا و دەسەڵاتمان نییە. ئەڵێین ستیرۆیدی بەرێ. ئێمە خۆمان ئەزانین چەنێک دەسەوسانین بەرامبەر ئا ئەم خەڵقە، بەرامبەر ئا ئەم وردەکارییە. ئەم هەموو جیهازە گەورەی کە جەنابتان ئەیبینن، لە هەر شوێنێکا تێکەچێ، شەریکەی تر هەیە، وەستای هەیە، وەرشەی هەیە، هەموو سالێ مۆدیلی چاکتری دروست دەبێ، بە هەموو ئەمانە بە ئێمەشەوە ناتوانین سبحان اللە وردەکاری کاری ئەم گورچیلەیە ڕاگرین، ئەگەر ئێستاکەنە گورچیلە بۆ ماوەی یەک سەعات ئیشی ڕاگرین وەڵایی هەموو ئەم tower ە بێتە دەنگ، هەمووی لە ئینزارا بێ بۆ ئەوەی کە بتوانێ ئیشی یەک دانە گورچیلەمان بۆ بکا، نا قەسەم بەخوا ئیشی یەک دانە لەو nephron انەمان بۆ بکا کە ملیۆنەها دانە لە هەردوو گورچیلەکەیا هەن وەڵاهی ئیشەکەمان پێ ناکرێ بەڵانسی لاشە تێکەین دواتر ئەم بۆریانە دانە بە دانە ملیۆن مەسفی کۆ ئەبێتەوە هیچی دزە ناکا هیچی لە شوێنەکەی خۆی لانادا دڵۆپ دڵۆپ دێتە خوارەوە هەمووی لە شوێنێکا کۆ ئەبێتەوە دوایی ئەچێتە ناو بۆری میزەوە ئەویش بە درێژی 20 سانتیم هەتاوەکو 25 لە هەر دانە دەقەیەکا جوڵەیەک و پەڵسێکی هەیە پاڵ بە میزەوە ئەنێ ئەگەر نا تۆ خەوتووی میزەکە پەنگ ئەخواتەوە لە ناو لاشەتا چونکە سەرەو خوار نابی بەڵام نا ئەو پاڵ بە میزەکەوە ئەنێ بۆ چۆی بۆ میزەڵانی پاڵ پێوە ئەنێ کە میزەڵانیشێ پڕ بوو گێچەکەو بەرزەبێتەوە ئەگەر گێچی سیارەکەو ئیش نەکا ئەڵێی چی ئەڵێ وەڵا دکتۆر جان ئەوە هینەکەم گۆڕیەوە feed pump ەکەم گۆڕیەوە هیچ گێچەکەی میش ناکا بەڵام تۆ هەست بە میزەڵانی خۆت ئەکەی ئەڵێ بەخوا میزەڵانم پڕە بەخوا پێویستم عەیب نەبێ بە هینێک هەیە. بۆ ئەمە ئەکەیت؟ کێ ئەمەت پێ ئەکا؟ کێ پێت ئەڵێ ئیستاکەنە گێچەکەو سوور بووە ئەبێ بچیت فریای سەر ئاوێ بکەویت تا راتێ بگریت و دەست نوێژێکی بە دوایە؟ ئەمە هەمووی ئەم وردەکاری خەڵقەیە. سبحان اللە بە شێوەیەک تەنسیق هەیە لە بەینی ئەم لاشەیەیا. ئەم گورچیلەیە خۆشەویستەکەم. تەنها مادەی پیس لە لاشەیا دەرناکا، تەنها نەجاتمان نادا لە خڵتە و خاشاک، تەنها نەجاتمان نادا لە یوریا و لە کریاتینین، نەخێر وەڵاهی ئەگەر بێینە سەر ئیشەکانی ئەو کەسانەی کە گورچیلەیان ئەوەستێ ئەمانە هەستەکەن باشە بۆ خوێنی کەمەکا لەبەرئەوەی یوریا کۆبێتەوە لەبەرئەوەی کە خوێن شیتەڵە بێ نا بەشێکی تری لەبەرئەوەی کە ئا لێرانەیا ئیرثرۆپۆیتین ئیمزای بۆ ئەکرێ مادەیەکە کە خوێن لە لاشەیە بە مۆخی خوێن ئەڵێ خوێن کەمە خوێن دەرکە ئەگەر ئەم لاشەیە لە ئیش کەوت نەخۆش بۆ زەختی بەرزەبێتەوە لەبەرئەوەی کە ئەمە سیستمی تیایە ئەگەر زەخت دابەزی renin دەرەکات angiotensin دەرەکات لەگەڵ گورچیلەیا تەنسیقیان هەیە لەگەڵ سییەکانا تەنسیقیان هەیە ئەڵێ کاکە زەخت نزمە بێ زەخت بەرز کەینەوە جگەر ئیمزای بۆ ئەکا، گورچیلە ئیمزای بۆ ئەکا، سییەکان ئیمزای بۆ ئەکا تا بتوانن زەختی ئینسانەکە بەرز کەنەوە و ئینسانەکە شۆک نەبێت و نەکەوێتە سەر زەوی. لا الە الا اللە. ئەگەر زەختەکەش بەرز بوو هەر بە پێچەوانەوە جا محاوەلە کەن بە هەموویان زەختەکە دابەزێنن. ئەگەر نا تۆ هەر بەوەندەی کە گورچیلەت خوانەخواستە سست بێ ئەونە ئاو لە لەشتا کەڵەکە ئەبێ کە بەیانی چوویتە دەرەوە خەڵک ئەڵێ کاکە بۆ ها ئاوساوی؟ ئەو بۆ ناچی غەسلێکی گورچیلە بکەی؟ بۆ ناچی سەردانێکی دکتۆرەکە بکەی؟ دکتۆرەکەش چی بۆ نوسێ ئەڵێ وەڵاهی گورچیلەکانت سست بوون بەداخەوە بەداخەوە ئەبێت غەسلی گورچیلەو بۆ بکەین دکتۆر گیان غەسلی گورچیلەکە یعنی گورچیلەیەک هین فڵچەیەک مێنێ و لە ماڵەوە گورچیلەکەمی پێ نانا نەوەڵا ئەبێ هەفتەی دوو جار بەلایەنی کەمەوە بێیت و غەسلی گورچیلەو بۆ بکەین و ئینجا عەزێت کێشە ئا لێرە سۆندەیەکمان بۆ دانێ و لەناو سکتا سۆندەیەکمان بۆ دانێ هەتا بتوانین بەشێک لەو ماددە پیسەی کە لە لەشدا کەڵەکە بۆ بیهێنینە دەرەوە، ئەوە هی ئەوەیە وا بێتاقەتی، هی ئەوەیە وا ئاوساوی، هی ئەوەیە وا خەواڵوی، هی ئەوەیە وا بێهێزی، هی ئەوایە وا کەم خوێنی، هی ئەوایە وا ئێسکەکەو پوکاوەتەوە، هی ئەوەیە ڤیتامین دی و لە لەشا نییە، هی ئەوەیە زەختێ وا بەرز بۆتەوە، هی ئەوەیە ئەو هەموو ئاوە کەڵەکە بووە، هی ئەوەیە pH ی تێکچووە، هی ئەوەیە کریاتینین و لا الە الا اللە. ئێ خۆ ئەمە بەس گورچیلە بوو. یەعنی ئەمە هەموو ئەم ئیشەی هەیە؟ بەڵێ. ئەی بۆ تا ئێستا من نەمزانیوە؟ لەبەرئەوەی کە بەداخەوە خۆشەویستەکانم ئا ئەم غەفڵەتەیە ئێمەی کوشتووە، ئەم بێ ئاگاییەیە. کە ئێمە خەریکە لە ناوە چین و ئەڕۆین و دنیا بەجێ ئەیهێڵین، شارەزای هەموو دەوروبەرمانین، شارەزای وردەکاری مۆبایڵ و سەیارە و مواسەفات و. بەداخەوە شارەزای ئا ئەمە نین، هەر یەکەمان لە social media یە ماشەڵا فەیلەسوفێکە، لە لاشەی خۆی لێ پرسیت ئەڵێ وەڵا نازانم گورچی وەڵا کاک دکتۆر گیان وەڵا من ئێرەم یەشێ. کاکە گورچیلە نەکەوتۆتە گورچیلە ئەونە بێ منەتە کەوتۆتە پشتی لاشەوە بۆ ئەوەی کە زۆر بە ئاسایی بە بێدەنگی لە ژوورە تاریکەکانا ئیشی خۆی بکات ئەلێوێشەوە ئەمرێکی پێکراوە کە خوای گەورە پێی کردووە ئیشەکە ئەکات جا تۆ یەتە بەر چاوت ئا تەنها ئەم بۆریانەی کە میز کۆکەن لا ئەم گورچیلەیە تەسەورەکەی چەند چەند مەتر بێ ئەگەر تەسەورەکەی هەر بۆریە لەو بۆریانەی مەسفای نەوتەکە نا مەسفای ئاوەکە نا مەسفای میزەکە تەسەورەکەی ئەگەر لێکی بین 50 دانە کیلۆمەتر دەرەچێ لە هەر ئینسانێکە بێنە بەرچاوی خۆت 50 دانە کیلۆمەتر زانی لێرە بۆ کوێیە تەسەوری ناکەیت بۆیە بەڕێزەکەم جێی خۆیەتی ئا لێرانەیا بوەستین و بزانین بەم هەموو عیلمە بەشەریە هاتوین چیمان دروست کردووە تویمانە با گورچیلەیەکی گەورە دروست کەین لێی تێبگەین بە هەموو ئەمەمان محاولەمان کردووە شەریکەیەکی گەورە دکتۆرێک ڕەسمی گورچیلەی باتێ گورچیلەیە تەشریح کا ڕەسمەکەی بۆ بکێشێ فەنانێکی ئاقڵ و ژیر ئنجا مەعمەلێک ئەم قاڵبە دەرکا ئنجا بێت تەنها ڕەسمی گورچیلەیەکمان بۆ بکێشێ کە تەنها لە گورچیلە بچێ. ئەم هەموو شتەی کە دروستمان کردووە محاوەلە ئەکەین تەنها وردەکاری ئیشی گورچیلە یاخود بەڵانسی گورچیلە لاشەیا بزانین ئەگەر نا زۆر لەوە وردترە زۆر لەوە گەورەترە کە بەڕاستی ئێمە هەستمان پێ ئەکرد. ئەوەی کە ئێستەش پێتان ئەڵێم خۆشەویستەکانم بەشێکی زۆر زۆر کەمە لەوەی کە تا ئێستە لە گورچیلەیا کەشف بووە. ئەژنا ئیشی گورچیلە و کاری گورچیلە و عەزەمەتی گورچیلە زۆر لەوە گەورەترە کە من و تۆ تەسەوری ئەکەین و بیرمان لێ کردەوە پێشتر. بۆیە هەقە لەمەودوا کە باسی گورچیلەمان کرد بەڕێزەوە هەست کەین ئەمە نیعمەتێکی خوایە و خوای گەورە پێی بەخشیوین قەدری نازانین هەتاوەکو ئەو ساتەوەختەی کە لێمان ئەسەنێتەوە. ئەوەی کە باسمان کرد هیچ کارمەندێکی پاکەرەوە، هیچ کۆمپانیایەکی پاکژکردنەوە، هیچ شارەوانییەک، هیچ وەزارەتێک، هیچ حکوومەتێک بەم مونەسەقییە ناتوانێ ئاوا ئیش کات لە ناو شارێک و بگرە لە ناو لادێیەک و بگرە لە ناو لاشەیەکی بچکۆلەیا بە قەدەر ئەونەی گورچیلەکانمان ئەقڵی ئەوەیان پێ ئەشکێ کە ئەم سستمە بەو شێوەیە لە ئینسانا ڕێخەن ئەم کارگە عیملاقە ئەم recycle ە کە توانیوێتیت ئەمە بۆ ئینسان بکات بە بێ حەول و قوەت لە خۆیەوە، بە بێ ئەوەی کارمەندەکانی بیر لەوە بکەنەوە کە ڕۆژێ لە ڕۆژان مان بگرن یاخود واز بێنن بە بۆنەی ئەوەی کە مووچەکانیان دواکەوتووە، نەخێر بگرە پاڵفتەترین و وردترین و موکەسەفترین جۆر لە دەردراو دروست دەکەن کە تەنها ئەوەی کە تیایەتی پیسی و خڵتەیە و زیان بەخشە لە بەلاشە بە ڕێژەی موعەیەن لە ئاو و لە سۆدیۆم و لە کالیسیۆم و لە پۆتاسیۆم و لە یوریا و لە uric acid و لە کریاتین و لە دەرمانەکان کە خواردووتە هەمووی لێ ئێرەوەیە نەجاتتە بێت و ئەڕواتە دەرەوە بەڕاستی جێ خۆیەتی ئینسان ئا لێرانەیا بوەستێ و هەست کات کە بۆچی ئاخۆ نایبینن؟ گرنگە، بەڵێ لە ناخەوەیە و نایبینین، بەڵام خۆ شوێنەوار و میزەکە ئەبینین، بۆیە هەقی خۆیەتی لەگەڵ هەموو WC یەک و دەستنوێژێکات بچینەوە سەر ئەو نوقتەیە و بڵێین پەروەردگار بینیمان و هەستمان بە نیعمەتەکانی تۆ کرد، وەکو ئیمامی عەلی ئەیفەرموو هەموو جارێک ئەیفەرموو الحمد للە الذی جعل له مخرجا سوپاس بۆ ئەو خوایەی کە دەرچەیەکیشی بۆ ئەم خاشاکە دروست کردووە. سلام علیکم ورحمة اللە وبرکاته.